سڵاو فێرخوازانی خۆشەویست لە بەشی شەشەم وانەی یەکەم باز لە بیردۆزی تەریبوون دەکەین. سیفەتەکانی تەریبوون و ئەستوون بوون. ئەگەر دوو ڕاستەهێڵ بە ڕاستەهێڵی سێهەم تەریب بوون، ئەوا بە یەکدی تەریب دەبن. بابزانی مەبەستی چییە؟ سیر ئەم سێ ڕاستەهێڵەکە، ئەگەر میم تەریب بێ بە سین، واتە ڕاستەهێڵی میم تەریب بێ بە ڕاستەهێڵی سین، و ئەگەر نون تەریب بێ بە سین، کەواتە میم تەریب دەبێ بە نون. ئەگەر دوو ڕاستەهێڵ بە ڕاستەهێڵی سێهەم ئەستوون بوون، ئەوا بە یەکدی تەریب دەبن. سیر ئەمێنەیەکەن لێرەدا، ئەگەر میم ستوون بێ بە سین، واتە ئەم ڕاستەهێڵە سوورە میم ئەگەر ستوون بێ بە ڕاستەهێڵە سەوزەکە کە سینە، و ئەگەر نونیش ستوون بێ بە سین، ڕاستەهێڵی نون ستوون بێ بە سین، کەواتە چیمان بۆ دەردەکەوێ؟ بۆ ما دەردەکەوێ میم تەریبە بە نون. مادەم هەردوو ڕاستەهێڵەکە ستونن بە ڕاستەهێڵی سین، کەواتە میم و نون تەریبی یەکدی دەبن. ئەگەر دوو ڕاستەهێڵ تەریب بوون، ئەوا هەر ڕاستەهێڵێک لەسەر یەکێکیان ئەستوون بێت، لەسەر ئەوی دیکەش ئەستوون دەبێت. بابزانین مەبەستمان چییە لەم وێنەیەدا. ئەگەر میم تەریب بێ بە نون، واتە ئەم ڕاستەهێڵە تەریب بێ بە نون، ئەم دوو ڕاستەهێڵە سوورە ئەگەر تەریبی یەکتر بن، ئەگەر سینیش ستوون بێ بە میم، واتە ئەم ڕاستەهێڵە سەوزە ئەگەر ستوون بێ بە هەر کامێکیان، ئێمە لێرەدا دەرێن ئەگەر ستوون بێ بە میم، کەواتە سین ستونە با نونیش، دەبەر ئەوەی هەردوو ڕاستەهێڵەکە تەریبن میم و نون، کەواتە بە یەکیان ستوون بێ بەوی دیکەشیان ستونە. ئەمە هەر سێ سیفەت بوو. نمونە لەم وێنەیە ئەمانە ڕوون بکەرەوە. ئەگەر بزانی با جیم تەریبە بە لام دال، با جیم لێرەدا ئەم ڕاستەهێڵە سوورەی خوارەوەیە، با جیم تەریبێ بە لام دال، واتە هەردوو ڕاستەهێڵە سوورەکە تەریبی یەکتر بن، و دالجیم لێرەدا ئەم ڕاستەهێڵە سەوزە دالجیم ستوون بێ بە با جیم، واتە ستوون بێ بەم ڕاستەهێڵەی خوارەوە. لام با ئیش لام با ئەم ڕاستەهێڵە سەوزە ستوون بێ بە لام دال، واتە ستوون بێ بەم ڕاستەهێڵەی سەرەوە. ئەوە ڕوونی بکەرەوە کە دالجیم ستوونە بە لام دال. دالجیم سیرکەم ڕاستەهێڵە سەوزە دالجیم ستوونە بە چی؟ ستوونە بە لام دال. بابزانین چۆن ڕوونی دەکەینەوە. با جیم تەریبە بە لام دال، ئێمە دەزانین با جیم ئەم ڕاستەهێڵەی خوارەوە تەریبە بە لام دال بە ڕاستەهێڵە سوورەکەی سەرەوە، و دالجیمیش ستوونە بە با جیم، واتە ئەم ڕاستەهێڵە سەوزە ستوونە بە ئەم ڕاستەهێڵە سوورەی خوارەوە. ئەمە لە پرسیارەکە خۆی پێی داوین، کەواتە ئەمە وادراوە. باشە، ئەگەر دوو ڕاستەهێڵ تەریب بوون، ئەوا هەر ڕاستەهێڵێک لەسەر یەکێکیان ئەستوون بێت، لەسەر ئەوی دیکەش ئەستوون دەبێت، کەواتە ئێمە دەزانین ئەم دوو ڕاستەهێڵە تەریبن و ڕاستەهێڵێکشیان ستوونە بە ڕاستەهێڵێکیان، کەواتە بۆ ما دەردەکەوێت دالجیم ستوونە بە لام دال. لەبەر ئەوەی ئەم دوو ڕاستەهێڵە تەریبن و ڕاستەهێڵێکشیان ستوونە لەسەر با جیم، کەواتە و ئەم ڕاستەهێڵەشمان دالجیم ستوون دەبێ بە ڕاستەهێڵی سەرەوە کە لام دالە. لەسەر ئەم وێنەیە ڕوونی بکەرەوە لام با تەریبە بە دالجیم. لام با ئەم ڕاستەهێڵە سەوزە، لام با تەریبە بە دالجیم. بابزانین ئایا تەریبن؟ ئێمە دەزانین لام با ئەمەیە، لام با ستوونە بە لام دال. باشە، و دالجیم ستوونە بە لام دال. ئەمە لەسەرەوە پێی داوین لە پرسیاری پێشوو، کەواتە ئەگەر دوو ڕاستەهێڵ بە ڕاستەهێڵی سێم ئەستوون بوون، ئەوا بە یەکدی تەریب دەبن، کەواتە بۆ مان دەرکەوت لام با تەریبە بە دالجیم. دووری نێوان خاڵ و ڕاستەهێڵ. دووری نێوان خاڵ و ڕاستەهێڵ بریتیە لە کەمترین دووری لە نێوان ئەو خاڵە و هەر خاڵێکی سەر ڕاستەهێڵەکە. بابزانین مەبەستمان چییە؟ لە وێنەیە سەیرکەن ڕاستەهێڵێکمان هەیە لەگەر خاڵی میممان هەیە. خاڵی میم لێرەدایە و ڕاستەهێڵێکشمان هەیە کە چەند خاڵێکی تایە. بابزانین دووری نێوان خاڵ و میم، خاڵ و ڕاستەهێڵ چۆن دیاری دەکەین؟ لەم وێنەیە کاتێک دووریەکانی نێوان خاڵی میم و خاڵەکانی سەر ڕاستەهێڵەکە دەپێوین، دەبینین دووریەکان یەکسان نین. سیرکەن دووری نێوان میم و نون
بمشيويا نون لقل ميم درجيكي يكسانيا لقل دوري نيوان سينو ميم ياخد لامو ميم ياخد كافو ميم دوريكان ديوازن كواتا كورترين دوري بريتي لدرجي راستهيلي لام ميم ياخد بلي ميم لام كورترين كام هلا سوركي اما يا كورترين دوريا كاستونيش لسر راستهيلكا كواتا دوري نيوان خالو راستهيل ام خالو دياري داكن ميمو لاما كواتا ام راستهيل دبيتا تي دوري نيوان خالو راستهيل ككورترين دوريا لنيوان خالو راستهيل واستونيش لسر راستهيلكا نمونا ام يوني بكار بين بو دياري كردني ام دوريانا لم يوني يدا دوري نيوان خالي دالو راستي هالي با زيم كواتي اما بزانين دوري نيوان ام خالة خالي دال لقل راستي هالي خواروا با زيم بابزانين دوريا كيان تسندا ليرا ام دوريا بابزانين تسندا دال زيم ستونة ببا زيم دال زيم سير كام راستي هالا فير خوازاني خوشويز دال زيم ستونة با زيم با كواتا دوري نيوان خالي دالو راسته هلی با زیم دبیتا دال زیم که واتا اما دبیتا دور یکا بومن واتا دریجی دال زیم یکسان با سی سانتی متر که واتا دوری نیوان خالی دالو راسته هلی با زیم یکسان با سی سانتی متر لمنه دوری نیوان خالی با و راسته هلی سین زیم خالی با که لیر دا و دور یکی لگل چی لگل راسته هلی سین زیم که واتا بابزانین ام خالا چند دوره لگل ام راسته هیلا بابزانین چی دکین؟ با لام ام راسته هیلا با لام ستونه با چی؟ ستونه با سین زیم ایمه ده زانین با لام ستونه با سین زیم باشه یوشی ستونی که تو تسری کواتا دوری خالی با و راسته هیلی سین زیم ده بیتا با لام کواتا ایمه ات من کورترین دوری و بس شویشی ستونیش بکیو تا سر راسته هیلکه کواتا دبیتا دوری نیوان خالو راسته هیلکه کواتا دریجی با لام یکسانه با 26 سانتی متر پختی بس اگر دو راسته هیل با راسته هیلی سیم تریب بون اوا با یک دی تریب دبن اگر دو راسته هیل با راسته هیلی سیم استون بون اوا با یک دی تریب دبن اگر دو راسته هیل تریب بون اوا هر راسته هیلی لسر یکی کن استون بید لسر اوی دیکش استون دبید دوری نیوان خالو راسته هیل بریتیه لکمترین دوری لنیوان او خالو هر خاله که سر راسته هیلکه سپاس بوجه گرتن تان کاتی که خوشو سرفراز بن